ئای تۆ دڵخۆش و ئاسوودەی، من غەمبار و کز و مات. تۆ دڵخۆش و ئاسوودەی، من غەمبار و کز و مات. خۆشم دەوێی بە دڵ و گیان، لە یادی تۆم هەموو کات. بەخوای لێت وەڕز نابم، ساڵێک دابنیشم لەلات. جوانی وەک تۆی تێدا نییە، شاری منارە و قەڵات. ئەگەر لە ماڵێ دەردەی، دونیا دێتە تەماشات. ئەو گەنجانەی لای ماڵتان، هەمووی دێنە سەر ڕێگات. هەرکەس باڵای تۆی هەبی، بەختەوەرە لە حەیات. دەس هەڵناگرم لە باڵات، بۆ کێ بچی دێم لە دواتم. ئای دەوای دەردەکەم ژاکاو، باڵە بەرزەی زولف خاو. دەوای دەردەکەم ژاکاو، باڵە بەرزەی زولف خاو. بەژن و باڵات هەڵچووە، بوویتە چنار و لاولاو. هەر دەڵێی مانگی چواردەی، دیاری لە نێو هەور و ساو. ئەو زولفەت لەسەر شانت کردووە پەرش و پڵاو. سوندم خواردیە بە دیاری، بۆت دێنم جووتێ پێڵاو. لە تاو عشق و جوانی تۆ، دەسووڕێم وەک کۆتری فاو. شێت و شەیدای جوانیتم، هیچت نایەتە بەرچاو. ئای یاری من قوتابیم، دەخوێنێ لە ناوەندی. دەڕوا بە ناز و فیزا، وەک بولبولی هۆڵەندی. دوێنێ چاوم پێکەوت لە نێزیکی مەڵبەندی. پێم گوت ئاوێزانت بم، تەنیا تۆم لا پەسەنێنی. کوانێ وەکو تۆ جوانن، تورکی و فارسی و تایلەندی. جوانی وەک تۆم نەدیتیە لە ئازادی بکەندی. نازانم بۆ لەگەڵ من خەریکی فێڵ و فەندی. ئێستا وەک جاری جاران پێوەم ناکەی پەیوەندی. هەولێرت لەسەر گێڕم هەتا سێڕای دەربەندی. خۆم چۆمی کاڵوێنیم بێمە خوارێ لە لەندی. پایەدار بێ کاک چالاک، هەوای دەدەم سەد بەندی. ئەو چاوانەی ماچ دەکەم، بژی بە شەرەفمەندی. ئای بۆ پێم ناڵێی بێ وەفایە، بۆچی دڵم دەشکێنی؟ ئای وەکو جاران نەماوی، ئێستا هەر نامدوێنی. لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەر دێنی. دەزانم باش دەزانم ڕۆژێک دێ دەمفەوتێنی. هەر کاتێ نیگام دەکەی بە ناساوت هەڵدێنی. یان بە خەندەوە دەدوێی دەست بە زولفت دادێنی. دەچمە نێو دونیای خەیاڵ ئاگام لە خۆم نامێنی. هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ خۆتی دەنوێنی. ئێستاش گەر خۆشت دەوێم خاوەن وەفا و بەڵێنی. تەنیا لوتفێ بفەرموو ئیمشەو دێمە خوازبێنی. شەرتە لە پەنجەت دەکەم ئەڵقەی تازەی بووکێنی. بۆ چالاک سویدی بۆ من شاد بێ و بمێنی. جووت لەگەڵ کاک ڕوشدی خودا لێکیان نەستێنی. پایەدار بێ کاک ڕەوەند پایەدارت بێ خوایە هەموو ئەو شعرەی دێنی. لە خزمەت کاک ڕێکەوتیم با لێم بەجێ نەمێنی. لەم مێژە چاوەڕێمە و بەهارە بێتەوە، گەزیزە و شەو و نێرگز لەو باخەی بڕوێتەوە. دەترسێم لە بەختی من زستان هەر نەبڕێتەوە، ئەو غەمەی وەکو بەفرە لە ناخم نەتوێتەوە. چی بکەم غەمی دووری تۆم لە دڵ ناڕەوێتەوە. دڵ بە هیچ ئارام نابێ تەنیا تۆی دەوێتەوە هیچ دڵسۆزە شک نابەم جێگای تۆ بگرێتەوە سەیرێکی یاخیەکەت کە زانە چیت بیر دێتەوە زام و عەشق و ئەوینی ڕابردووت دەکولێتەوە بێ بەڵا بێ میلان بێ بەڵا بێ میلان دڵم پێی دەکرێتەوە من میلانم خۆش دەوێ خوایە زوو چاک بێتەوە. ئای زۆر جوانە چاوی کاڵی گەردەنی پڕ لە خاڵی. ئای ڕۆژی جومعەی پێم ناکرێ سەرێک بدەم لە ماڵی بچم بە خرێ دابنیشم ڕوو بە ڕووی چاوی کاڵی بڵێم نازەنین چۆنی نەمامی 14 ساڵی شەیدای تۆی زیبات بۆ ناپرسین لە حاڵی لە دەست زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی چی بکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی دایمە خودا خودا ئەمەم وەک سۆفی سەر بەرماڵی گەر نمازەکە کۆتی دەمرم بە بێ هەواڵی کێ بەم ژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی بەخوای منداڵی دوێنێم بوویمە پیری سەد ساڵی لە منداڵی یارم بوو تا عومری 18 ساڵی بەڵام زۆر بێ وەفا بوو شووی کرد بە کوڕی خاڵی لە ئازادی باریان کرد چووینە قەریەی تاڵی بۆ چالاک سویدی پایەدار بێ و نەناڵی چونتینە خوشکی تۆیە بیبینم بە خۆشحاڵی شادی لاریا خانی عومری بچێتە سەد ساڵی جووت لەگەڵ نیلیا خانی زۆری خۆش دەوێ خاڵی. ئای شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەک ئەڵماس و تەڵڵایە سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جوت مەمکی دەمرم وەک هەناری ساوایە بە ماچی لێوی نەبی بە هیچ سێبوریم نایە ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و ڤۆدگایە ئاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریکی سناپ و ئینیستایە دوێنێ چاوم پێی کەوت دیتم لەبەر دەرگایە جوانی وەک ئەو حۆریەی بوو لا بەهەشتی خودایە بۆ چالاک سویدی شانمان بە شان یەکدایە بۆ شێ حەسەن بەرزنجی سەد بریا لێرە بایە چونکە بابی چالاکە دەیناسم بێ هاوتایە لێرە بە یادی ڕوشدی یادی لە یاداندایە من ڕەوەندم خۆش دەوێ کاکە ڕێکەوت لەو دوایە پایەدار بێ کاک میلان من بۆی دەکەم دوعایە ئیشاڵڵە چاک بێتەوە و بە دوور بێ لە بەڵایە بێ بەڵا بێ چالاک کوردی ڕوکنی دنیایە بە یادی خوارزاکانی یادیان لە یادیاندایە بە یادی لاریا خانی و دووبارە بۆ نیلیایە. ئای بەچی پیاوی شێت دەکا چاو ئەبرۆی هیلالی هاوار وەرناگرم گر لە تاو جوانی و جەمالی دەڵێن یارم دێتەوە خۆم نەچمە ئیستقبالی سێ ڕۆژ دەبێ لەم دیوی دەزانم بێ مەجالی یاخوا. بۆ وێرانە ماڵمی بۆ لەگەڵ منی ئیهمالی فرمێسکم دێتە خوارێ وەک کانیا و شەلالی با لەسەر تۆ زیندان بم لە زیندانی ئیمرالی قورعانت لەسەر دەخۆم لە زوانیا بێ ئیشکالی بە باڵاتدا دێمە خوار هەر وەک مەولەوی و نالی عێراقت لەسەر گێڕم مڵکی جنوب و شیمالی لە سایەی تێکۆشان و خەباتی مام جەلالی وا کوردستان ئازادە کورد وەریگرت فیدڕالی بۆ کۆتی چاوڕەشی دەبم بە زەخت العالی پایەدار بێ کاک چالاک دەیڵێم بەبێ ئیشکالی لێرە یادی بڕیاری بۆ کوڕە شێخ کەمالی. ئای واز دەکەم گۆڕاوی وەکو جاران نەماوی چەند ساڵە لە دوات وێڵم بای غەریبی و داماوی شێت و شەیدای جوانیتم بۆچی لە من تۆراوی وەکو من شەیدای تۆم خوا تۆ ئەوها سوتاوی خوا نەکا بۆ من نەبی شێت دەبم بە تەواوی دنیا مەرگ و مردنە بۆچی هێندە پۆزاوی وەرە ئاوێزانت بم هەتا کەی خاوی و خاوی هەڵت دەگرم و دەڕۆم دەچمە هێلەوە و سیاوی هەر کەس لەو قسەی لە من کا خوایە ڕەش بێ هەناوی دەڕوا بە ناز و فیزا بوویتە کۆتری هنداوی لەسەر ئەو قسەی شەڕیانە ئۆرمزیار و سنجاوی هەزار ماشەڵڵا جوانە باڵای وەکو لاولاوی ئەفرە ڕەک بۆنی دەڕوا بۆنی عەتر و گوڵاوی ئەی هەی بە قوربانت بم کار بابزێ زۆر گەزراوی بۆ کۆتی چاو ڕەشی لێت ئاڵیم مەرد و پیاوی پایەدار بێ کاک ڕێباز ئەو جارە دێنم ناوی گۆرانی خەرکوچی خوایە هەر وا بێ باوی گۆرانی کەرکوچی خوایە هەر وا بێ باوی بەندی فەرمان نەقاڕیا ئەوجە دەچمە سڵاوی لە خۆشیا و ڕامانەی قەت نەیمەدەم بە خاوی دەیڵێم وەکو شێواوی. ئای دەمکوژن دەمسووتێنن شەیدای چاوی بازیمم. ئای یەزار ماشەڵا جوانە جوان و نەرم و عەلیمم. بابی ئەو کچەم نالاتێ دەنا من پێی ڕازیمم بابی چەندە زاڵم بێ داکی دووهەند موجریمە دەگریم و دەناڵێ گریانی بێ کەسیمە قەسەم بێ بەو خودایەی کە ڕەحمان و ڕەحیمە خوا بکا ئەو کچە بۆ من بی ئەوەی عەیب بێ نیمە لە دووری بەژن و باڵای بێ تاقەت و ماندیمە ئەی هەی لەو کچە تیمەم لە تاوانی مردیمەم گەنجێکی 14 ساڵم بەو کچە پیری کردیمە ئاگام لە خۆم نەمایە شەوەک تێر نەنووستیمە خەڵکی زۆر لۆمەم دەکەن دەڵێن ئەو کوڕە خەشیمە بۆ ڕامان نەقاڕیا بەدڵ و گیان سووکەویمە بژی منیر تاقانە دەیناسی چەند مهیمە ڕامان بلو لێرەیە پایەدار بێ خوایە با پێم نەڵێ خەشیمە ئەوشۆ زۆر دڵم خۆشە لە لای مامە کۆتیمە لە خزمەت کاک چالاکیمە ئەوشۆ میوانی ویمە. ئای هەزار ماشەڵا جوانم ئەو بەژن و ئەو باڵایەی لە دینی وەرگێڕاوم یار بەو سەر و سیمایەی دەست هەڵناگرم لە باڵای سوێند بە زاتی ئەو خوایەی خوا بکا دوو ماچم داتێ لەو سەر کوڵمە تەڵایەی دەڵێمە یاری چاو مەست بۆچی لە ژوانم نایەی نەعوێری بێ تای لەرێ لە ترسی بابەو دایەی دەیانەوێ بە زۆری مارەی کەن لەو کابرایەی گەر نا بە دڵم مارەی کا سەد نەعلەت لەو مەلایەی پایەدار بێ کاک بارش سڵاو لەو کوڕە ئازایەی هەڵمەتی گورزەی دانیشتوە لەو پەنایەی بەندی هێدی عەلاقیە سەد سڵاو لەو ئاغایەی پایەدار بێ کاک چالاک دڵخۆش بی لەو دنیایەی لە خۆشی پشتیوانی لێی دە بە زەڕب و نەعەی لێی دە بە زەڕب و نە ئەی هەناری بڵێ هەناری هەناری باغی ساوا لە سلەیمانی مەولاوە هەمووی کانیاواوە دەردی شیرن و فەرهادی لەمن و لە چەی ڕووداوە بۆ کۆتی چاوڕەشیا هەر ئەو لەمنی گێڕاوە ئەدی ڕێباز لە کێیە بۆ ئەوت نەهێناوە بۆ عەدنان سویدی نەڵێی بۆم نەگۆتراوە شادی کاک پشتیوانیم کاک عامر یەکەم پیاوم. ئای بەین و بەینەڵا جوانم زولف و پەرچەمی خاوت سەد بریا خاڵێک بوایم لەسەر کوڵمی ڕەنگاوت خۆزگە دەبووم بە پشتێن لە بۆ باڵای لاولاوت شێت و دێوانە کردم بۆنی عەتر و گوڵاوت نەعەوێرم زۆر نیگات کەم چاوم ببڕمە چاوت دەترسێم وەکو مەجنون دێوانە بم لە تاوت مەحاڵە نەجاتم بێ لە کۆت و بەند و داوت بۆ کێ دەڕۆی باوانم هەر دێم لە دوای هەنگاوت چاوجوان بە چاوی ڕەش و بە زولفی ئاڵۆزاوت حەز دەکەم ڕوح و گیانم فیدا کەم لە پێناوت بۆ گۆران کەرکوکی ئەوشۆ هاتمە سڵاوت بەندی کۆتی چاوڕەشە خوایە هەروا بێ باوت چالاکی سویدی بە بەرزی دەینم ناوت بەندی ڕامان بلویم ماچ دەکەم مەرد و چاوت ئۆ هەناری بڵێ هەناری هەناری دانە دانە سەردەشت و سەقز و بانە گرتم گۆزەم پێدانە لە تارانێ بۆ دێنم دووم لیوانە و زەنجانە ئەو نەقاڕەم بۆ شاد بێ چاوم مامە فەرمانە بۆ ڕامان نەقاڕێ و شاد بێ ئەو گەنجە جوانە. ئای مەڕ هاتەوە بەرەو دێ ئێلاتەوە لە کوێستان جا مەگەر لەو مژدەیدا ڕوعدانم لەسەر دەستان قاچاغم مەکەن لە دەست وەک تریاکی تورکستان هەر ئەوەندەم لێ بگەڕێ مەمکت بگرم بەدەستان کەشاوەرزی مەرزیم کرد لە خەتی ئەفغانستان با لەسەر تۆ بگیرم لە کۆمیتەی شارستان من سەرخۆش وەکو مەستان تۆ شەرابی سەردەستان وەرە چیژی کوردستان با دەستخەینە نێو دەستان هاوڕاز لەگەڵ تەبیعەت دوور بین لە ماڵپەرستان پایەدار بێ کاک گۆران دەیڵێم بە خۆشی دۆستان بۆ لانە تاقانەی بە یادی باقی دۆستان بژی چالاک سویدی بە شوێری چاوی پەستان ئەوڕۆ کەن دڵی خۆشە هاتۆتەوە کوردستان هاتۆتەوە کوردستان. لەو سەرجادەی توش هاتم دەیگۆ ناو شەو بۆیە ماڵمان لە ئازادیە و موەلیدم 89ە پێم گودا منیش ئامانجم ماڵمان لای ماڵینگۆیە دەڵێی قەتت نەدیوم ئەمنت لە لا نامۆیە هەزار سوندی بۆ خواردم دەیگۆ ئیشتام لە تۆیە نەمدەزانی پەیمانی تەپرەدان و درۆیە خینی پیاوی دەمژیتن عەینەن دەڵێ ئیمۆیە قوتابیە دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە ڕۆژەک بە ئەڤەلۆنی و ڕۆژەک بە پڕادۆیە ماچی پیاو نەشەل دەکای بلاک جاکە ئۆزۆیە وەک تریاک و حەشیشە و سۆمەدرین و سیمۆیە بۆ چالاک سویدی حکومەتی سەربەخۆیە چالاک دەستوری دایە هەر بە یادی لالۆیە بۆ کۆتی چاو ڕەشیش مەردە و دەڵێی هەڵۆیە ئەو بۆ کانیە شاد بێ هەر بە خۆشی ژیکۆیە گۆرانی کەرکوکی چاوم لە لوتفی گۆیە پایەدار بێ کاک ڕامان حکومەتی سەربەخۆیە ڕامان بلوی دەدوێنم حکومەتی سەربەخۆیە حکومەتی سەربەخۆ ئای هەولێر کوچە بە کوچە ئیسکان جێی مەعسوم موسە هەولێر کوچە بە کوچە کوران جێی مەعسوم موسە هەڵدە لە کابرای مێردت با بڕوای سوک وسم.